نوێ کۆشکی نێتێکی تازە و نوێ ناوەئاشنەکان ڕوخسارە نوێیەکان ستۆدیۆی نوێ ناوەڕۆکی نوێ بەڵام هەمانەو کۆشکی نێتەی کە پێی ئاشنان وە لە دڵەوە خۆشتان دەوێ لەگەڵ ئارام و سۆزان دستان خوش به عزیزانی نتی ویلا هر جایی کن سلام متن لب تو امکات تام باش ورزی نوی کوش کنه دست پیدا کرد سلام تان لب خوش به ویسای نتی وی بین راکی کنی کوش کنه سلام تان لب طبعا نکو دزان استودیو همی گورا و دارو بردی استودیو کوش کنه گورا بس تنها من مامت و یک شمان سی شمان لکاز می چوار تا پین جونیو بینری کوش کنه بن برکه بابا دی زور جوان من آماده کرده گنجاندو مانا بۆی بتوانین لەو کاتژمێر و نیوەدا سوودی لێ ببینن زانیاری باش وەرگرن تەنها نەسیحەتی من ئەوەیە سەعات چوارە نێتی ڤی سەیری نێتگرام نەکەن بەس کۆشکی نێت نێتگرام سەعات شەشە تەبعەن هەرەبێ سەیری نەکەن سەعات چوار توانە سەیری ئەڤین ژن ژیان نەکەن ئەویش هەر دووشەمان و پێنجشەمانە تۆ دەوێت چی بکەی یانی سەیری حەمەشە خۆشتام نەکەن لەگەڵ شیرن شیرینی سەعات ئەویش کەژمێر حەوتە کاتە هەرە بێ سەعات چوار سێرمان بکەن بێگومان زۆر شتی باشمان بۆ ئامادە کردوون لە هەر گۆشەیەکی ئەم ستۆدیۆیە کۆمەڵێک بربوو بابەتی باشمان بۆ ئامادە کردوون کەسانەکەن کە لە ڕێگەی پرۆگرامی کوشکی نێتەوە کۆمەڵێک زانیاری باشتان پێدەدەن بەڵام والا اسپاس دکم بگو من هر وقت بود من جوان میانه دباش چاو جوانه که اگر چاو خوش بی اسپاس دکم اونه کمالک برگو بابتی باش من با آمده کردم بایه تیوی کن تان جیمه هیلن لبروی کار لسیر کردنی تیر نابن بازور قصه نکن برو اینه پاش کمی گیتر ونیا او همون مصرف و ترتیبات و دیکور و ستاف و پاش که اگر دا توزی چاوری بکا نه اینا به بزنین کشکینه برای که اگر بیری او خلقه من دکر بزنین ننگو باسیان تندرستیان ای باشه خو نمو تو اروین هر نه اینا دلی سوزان نشکنین کچه که زور بنازه بزنین پاش که میکته چیه